ئەم کاتان باش خێر خۆزانی خۆشەویست لەم وانەیەدا لە بەشی ڕای فرانسەکان سەرچاوەکان باسی تەیبڵ ئۆف ئۆسۆریتی واتە خشتەی یاساکان دەسەڵاتەکان باس ئەکەین. ئەم بابەتە تایبەتە بە وانەیە کە لە بواری یاسا و قانون و مەحکەمە و ئەوانەیە ئیشەکەن. خۆم بەکاری نانم لە بڕووی هیچ شازایەکم لە بواری یاسا نیە. ئەمە چۆن بەکارێ؟ بۆ نمونە ئێستا ئەگەر بمان هەیە لەسەر مێژووی یاسای بکوش لە دادگای عێراقدا شت بنووسی، ئەمە تۆ بە کوردی ئەنووسیت ئاگادار. بۆ نمونە لێرەکانەیە ئەڵێ ئەگەر کەسێک بە سەرخۆشی کەسێک بکوژێت بە پێی یاسای بۆ نمونە 405 بڕگەی سێ سزاکەی لە 10 ساڵ بۆ 20 ساڵ کەمتر نیە. ئەمە تۆ لێرەکانە ئیچی ئەکەیت بە پێی یاسا لێرەکانەوە. ئەم بەشە لێرەکانە دیاری ەکەیتەوە. ئەمە کۆمایە بەم شێوەیە. ئەمە ئی لێرەکانێ تۆ لای خۆت ماکیەکەی دیاری ئەکەیت. جا ئەمە چ جۆرێکە؟ لێرەکانە ئاگادار بە یاسایە. ئەمە یاسا ڕووڵە کەیس حاڵەتە ئەمە ستاچی زواتە بارودۆخە ئەز ئۆسۆرەتی واتە دەسەڵاتەکانی تر تریتیس چارەسەرکردن ڕێگوڵەیشن واتە پەیڕەو ئەمە کەنستیتیوشنال پرۆڤیژن واتە یاسا دەستوریەکان کۆمەڵێکی تریتیە ئەگە بتێ بۆی زیاتکەی. ئەوە لێرەکانە باسیە. لێرەکانە کۆمەڵی ژمارەی تیە. ئەها ئەم ژمارانە تۆ توانی ئەم ژمارەیە لێرەکانەیە ئاگادار بە لەم بەشەی کەتەگۆریە ئێتە ئێرەکانە جۆرەکە. ئەم ژمارەی ئەتوانی بیکەیت بە بابەتێکی یاسایی بۆ نمونە ئەمە دە ئەکەینە لێرەکانە درانك درایڤەر واتە ئێستا چی یاسایەکمان هەیە تایبەت بێ بە درانك درایڤەر واتە شۆفێری سەرخۆش. ئەمە لێرەکان کەواتە لێرە توانین تۆ چی بۆ زیاکەیە؟ ها چیترمان هەیە لێرەکانە؟ هۆی ئێمە بۆمان زیاد کردووە. ئەمە لێرەکانە ڕیپلەیسیەکەی ئاگادار ئەومان نەکرد. لێرەکانە درانك درایڤەر لێرەکانە ئەم دێیە ئەکەی بەوە ڕیپلەیسی کەوە بووبووە. ئۆکەی، ئەگەر باسی کەسێک بکەیت شۆفێرێکی سەرخۆش بکەیت یاساکان ئاگادار بە گشتی ئەتوانی لێرەکانەوە ئەم یاسانە تایبەتە بۆ. و هەروەها ئێستا ئێم بە هەمان شێوە ئەمە ئەنووسی تەوانێت بێ بمان هەیە زیاتر و زیاتر بنووسی لێرەکانە زیاتر و زیاتر حەت لە بابەتی بۆ نمونە لێرەکانە بە پێی مادەی 503 لە سزادان دانی عێراقی بکوژ بۆ ماوەی 2 مانگ تا 3 مانگ ڕائەگیرێت. ئێستا ئەمەی بە هەمان شێوە لای خۆتانێ ئەمە ئەکەیتەوە بچی ئەمەش ئەتوانی سای لێرە مارکی کەی دیاری کەی. ئەمە ئەکەیتەوە بچی ئەکەیتەوە بە یاسایە بچی ئێمە یەکەین بە لێرەکانە ڕووڵمان هەیە یاسامان. ئەمە لێرەکانە بە هەمان شێوە مارکی یەکەی وەکو لێرەکانە
نبي تخوار وشتي تربلوسي هل بها مع شوية ياساد دو بابا تانا بيت بون من المقدمة عن ياسا في ام ياسا هالي لك انا نسيت هاني اما السايتيشن يقيد استا اما اكين با كيس ليرك انا ماركيكا دايخرا بها مع شو اقب مانا كيس يكي تربلوسي اماش كيس بي لانه كان تلب بابتي كيسا كيا اماني تاني ماركي اكيتو بداخي تاني لانه كان دا اقا دار با اتواني بقري بدواي او اواني كدياري ما كردون اها لانه كان او اخوي دياري بهمان شو اوانا دياري اكا اوي كدياري ما وقلانه كان يا ايبينن امانا آنا درکانه یا ساو لوبا بتانه اما دا اخینان استا این خوارانه خشته یک دروس اخین تایبت ببن بابتی خومه این خوارانه درکانه یا انوسید اما خشته یا ساو رن ما یکن ما يكهان لدات جاي جاي العراق استا ايت اخوارو اشي تو بشي ايركانا اما دانش ايركانا اول اوكيكا تواني امان سياريكي ياخد راسو خو كيس مال هيا اما كيسا كبو اوش ياسا كبو رولا كبو بفي مادي اونا دستاداني عراقي اولي ايركانو اما شو مادي استا اگر چینو آنه لیرک میزم سر و شتیکی تر بلوسی شتیکی تر انوسین امجاریان استا لیرکانو بپی بپی ما دی دی سو چواری نوچه كيش لسرقان كان إسا إما هلا ونازانين أما قريمان ماديكا أما مادي أقادار با لناو كوتشنا أما إيتي إيركانا تا إيركانا دياري يكيتو إي أما أكيد بحماشيو أما إيركانا ماركي يكيت أوكاو إستا أقاد بجي نوسن مزيني خومات ويك زياد ما كدو ايما بو اير زيادي كي كوات اشتو اير كانا اما دياريه كي ابديتي كا او ابديت بو بفي ماضي او كيسا استا غريمان لمبشه كومالك مال هي استا سايتيشنا كيا اما مال هي استا امان هي اما كاتيجوري كي جوري كي بغوري اما اكين با پیروی ناخو اوکی که درکانه دای خروانه استا جاری که تیر بچو ابدیتی کروانه ابدی درکانه یا ابدیتی کروانه اما درکانه ابدیتی کین چی نوسه ایرکانه هلن بشيا اوكي سكان مان هي مارك سيتيش نكتي اما دي اكل بمان هي كي سكي بغورين بكيم با از اوثورتي واتا دا صلاة ثانيتي كلي ركانا يا ماركي كين دي ركانا داي خلواني بهما شوا ابي استا ما دكا غورابي يرك على حد سكارين كده في ماضي كوات أقدر من أبي أما يرك على أما ذكى كين بب يرك على ماركي أوليكين أما داخين
حماشيوني كت كوا تا اويك جرين بيت هو في خوازو خوشي بيزاني او بابتك كباسم كتو ابي لبواري يا سو قانونا شارزايك باش تبوي اما بكافي بكاهنانك اوي كشتك انتي تو يا ساكو ما دكانتي ليه كان اي دياريك يا وش تسوي لسرا اما طواز وتا زيايك تجوريك اويك تو زيايك ما ديا يا سايا بيروا دستورة أبي أوانا كشتي بزاري دير أتواني أما أوش مالانا بقواري بكي بوي كتو أتاوي دير كانا أغادا ريبليس يكيتو ولا ما كدسا كوي أما شكوتاي أمواني بو بهيواي سبو كجلاكتان كامت دوان لأخوتان وشيكتان